مەسەلەی سنووری کوردستان یەکێک بووە لەو موشکیلانەی کە لە بیدایەتەوە لەو کاتەوە لە 1970 وە کە لە بەینی کورد و حکومەتی عێراقیا لەسەر مەسەلەی حوکمی زاتی گفتوگۆی لەسەر کراوە بووە بە کێشەیەکی گەورە. بە رەئی من ساڵی 1970 غەڵەتێکی زۆر گەورەیان کردووە سەبارەت بەوەی کە چارەنووسی کەرکوک و هەندێ ناوچەیان حەواڵەی ئیستیفتا کردووە. ئەم جارەش ئەگەر ئێمە حەواڵەی ئیستیفتای بکەین من پێم وایە دیسانەوە غەڵەت دەکەین. یەنی میللەتان ناچن بە ئیستیفتا ئەرزی خۆیان وەربگرنەوە. مەسەلەن ئێمە شاری وەکو بەغا، شاری وەکو موسڵ ئەگەر سەی هەشتاشی ببێ بە کورد یا بێ بە میللەتێکی تر هەر بە شاری عەرەبی حساب ئەکەین. لەبەرئەوە کەرکوک و ناوچەکانی دەوروپشتی ئەو ناوچانەی کە کوردی بوون و بە درێژایی زەمان بەشێک بوون لە کوردستان حەتا ئەگەر ئەکسەریەتیشی کوردی تیا نەمێنێ ئێمە هەر بە مڵکی خۆمانی ئەزانین و حەقی خۆمانە کە داوای بکەینەوە. یانی بەیانیش من لایەنگری ئەوە نیم بە هیچ جۆرێک ئێمە چارەنووسی کەرکوک بەرەو ڕووی ئیستیفتا و شتی وا بکەینەوە بەڵکو بە عەکسەوە ئەبێ پێ لەسەر ئەوە دابگرین کە کەرکوک بخرێتەوە سەر کوردستان یانی ئەو داواکاریەی کە ئێستا ئێمە ئەیکەین بەوەی کە چەمچەماڵ و کفری و کەلار بخرێتەوە سەر کەرکوک لە باتی ئەوەی داوا بکەین ئەوانە بخرێتەوە سەر کەرکوک مەعلوم نیە چارەنووسی کەرکوک ئەخرێتە سەر کوردستان یا ناخرێ لەبەر ئەوە لە باتی ئەوەی ئێمە داوای ئەوە بکەین کفری و کەلار و چەمچەماڵ بخرێتەوە سەر کەرکوک داوای ئەوە بکەین کەرکوک بخرێتە سەر سنووری کوردستانی لەو گفتوگۆانەی کە کردوومانە یانی عێراق بۆچی رازی نابوو کە کەرکوک بخرێتە سەر کوردستان؟ لە راستیا ئەوانە هەنێک بەهانەیان ئەدۆزیەوە، بەهانەکانیان ئەوە بوو یەکەمینیان ئەیانوت کەرکوک شارێکی تێکەڵاوە مەفروزە بەو نەوعە ئیدارە بکرێت، لەوەش موهیمتر پێیان وابوو ئەیانوت لەبەر ئەوەی سەروەت و سامانی سروشتی موڵکی دەوڵەتی مەرکەزییە و دەوڵەتی مەرکەزی مەسئولە لەوەی کە سەروەت و سامانی سروشتی دەر بیفرۆشێ لە بازاڕا و واریداتەکەی و داهاتەکەی دابەش بکاتەوە بەسەر میللەتا، لەبەر ئەوە ئەبێ ئەو شوێنانەی کە سەروەت و سامانی سروشتی تیایە وەکو کەرکوک بەدەست دەوڵەتی عێراقیەوە بێت کە هین بێت. ئێمە تەبعەن لە مفاوەزاتی ساڵی نەوەیەکا ئیقتراحی ئەومان بۆ کردن وتمان با هەرچی دامەزراوێکی ستراتیژی لە کەرکوک هەیە ئیدارەکەی بەدەست مەرکەزەوە بێت بەڵام ئیداری شارەکە بەدەست خۆمانەوە بێت. نەگەیشتینە نەتیجە لەگەڵیانا. تاریق عەزیز و حکومەتی عێراقی لەو مفاوەزاتانەی کە من تیابا بەشداری کردووە دوو جاریان لەسەر مەسەلەی سنووری کوردستان کە هاتوینەتە سەر ئەوەی سنووری کوردستان کوێ و چۆنیە تاریق عەزیز ناوچەکانی کرد بە سێ بەش ئەو شوێنانەی کە ئێمە داوامان کردووە هەندێکیانەی کوردین لەبەر هەنێ سەبەب کە عەلاقەی بە ئێستاوە هەیە نایخەینە سەر ناوچەی حوکمی زاتی هەندێکیان تێک ناکۆکی لەسەرە ئەوە موناقەشەی لەسەر ئەکەین بۆی ساغی کەینەوە بزانین چۆن ئەبێ هەندێکیان بە هیچ جۆرێک کوردی نین عەرەبین ئەوانە بە خۆرایی ئەوە داوەتان کردوە بۆی کە مساوەمی پێ بکەن لە مفاوەزات یانی معامەلەی پێ بکەن وێنی پێ بکەن وەمانە مەسەلەن نمونەیان لەسەر خانەقین ئەهێنایەوە ئەیانوو خانەقین وەکو دەروازەی پاراستنی شاری بەغا وایە نزیکە لە سنوری ئێرانەوە ئێوە لەگەڵ ئێرانا دۆستن ئێمە بەیانی لەگەڵ ئێوە رێککەوتین و خانەقینمان نا بە ئێوە کێ ئەڵێ ناچن هێزێکی ئێرانی لە خانەقینەوە بێنن بۆ سەر بەغا بەغا داگیر کەن لەبەرئەوە هەتا ئەو زەمانەی ئێمە دڵمان لە ئێوە پاک ئەبێتەوە هەتا ئەو زەمانەی ئێمە دڵنیا بین لەوەی کە ئێوە ئێوەش وەکو ئێمە سوورن لەسەر پاراستنی دەوڵەتی عێراق کە خانەقین ناخەینە سەر کوردستان بە نموونە مەسەلەن بە باسی بکەم ئێمە ئێستا هەلێکی مێژوویمان بۆ هەڵکەوتووە ئەو هەلە مێژوویە ئەوەیە کە کورد هەڵوێستێکی بەهێزی هەیە، مەنتیقەکەی لە چاو باقی عێراقا مەنتیقەیەکی رێک و پێکترە، حیزبە کوردییەکان هەموویان یەکدەنگن لە مەسەلە چارەنووسسازەکانی کە پەیوەندی بە پاشەرۆژی کوردستانەوە هەیە. لەبەرئەوەی ئێمە توانین ئێستا لە جاران سوورتر بین لەسەر ئەوەی کە کەرکوک بخرێتەوە سەر کوردستان. من خۆم بەش بە حاڵی خۆم پێم باش نییە هەموو مەحافەزەی کەرکوک بخرێتە سەر کوردستان. من خۆم لایەنگری ئەوەم کە کەرکوک دابەش بکرێت. ئەو مەنتیقەی حەویجە و عەباسیە و ڕیاز و ئەوانە کە مەنتیقەیەکی عەرەبی سرفە ئەوە جیا بکرێتەوە خۆیان بیانکەن بە محافەزەیەک یا بیخەنە سەر موسڵ یا بیخەنە سەر تکریت ما باقیەکەی تری کە بریتیە لە مەنتیقەی باقرتە و سەرگەڕان و ناو شاری کەرکوک و ناوچەی ڕێدار و شوان و شێخ بزەینی هەتا یەتەوە بۆ لەیلان بۆ قەرەهەنجیر بۆ قارکەرم بۆ قەرەحەسەن تا ئەگاتە مەنتیقەی خەتی توزخورماتوو ئەو ناوچەی لێ جیا کرێتەوە ئەمە بخرێتە سەر سنوری کوردستان ڕەنگە ئەوساکە کێشەمان لەگەڵ عەرەبیشا نەمێنێ مەنتیقەی عەرەبیەکە ئێمە هیچ تەماعێکمان لە مەنتیقەی عەرەبیە نیە ئەمە مەنتیقەیەکە بە درێژایی تاریخ مەنتیقەی کورد بووە حەتا مەنتیقەی حەویجەش وەختی خۆی لەوەرگای عەشایەری کورد بووە لە سییەکانا عەشایەری عوبێد و جبور جبور و ئەوانە هاتوون تیا دانیشتوون ئۆریجینال لەو پێش ئەوانی تیا نەبوون لەو پێش ناوچەیەکی چۆڵ بووە لەوەرگای عەشیرەتە کوردەکان بوون لە بەهاوینان و بەهاران مەڕووینان بردووە لەوێ لەوەرانویانە بەڵام لە سییەکانا ئینیان کردووە لە سییەکانا حکومەتی عێراقی و ئینگلیز و ئەوانە ئەوانەیان ئیسکان کردووە لەوێ نیشتەجێیان کردوون و ئێستا تەقریبەن بووە بە مەنتیقەیەکی عەرەبی ناتوانی بڵێی حەویجە موڵکی ئێمەیە ئینۆمێ بەڵام ئێمە ئەتوانین وەکو باسم کرد لەگەڵیانا رێ بکەین لەسەر دابەشکردنی مەنتیقەکە ئەو مەنتیقەی سەروی کەرکوک یانی شیمالی کەرکوک مەنتیقەیەکی کوردیە کەس ناتوانێت ئی بکات ئێمە ئەومان بەنوانێت جنوبی کەرکوک کە عیبارەتە لە حەویجە و مەویجە با ئەوان بۆ خۆیان ئەوانیش سەر ئازاد بن لەوە کە چارەنووسی خۆیان چۆن هەڵەبژێرن ئەبن بە بەشێک لە موسڵ ئەبن بە بەشێک لە تکریت خۆیان سەربەخۆ بن کەیفی خۆیانە. من خۆم لایەنگری ئەوەم کە ئێمە بە هیچ جۆرێک ڕێگە نەدەین جارێکی کە چارەنووسی کەرکووک و ناوچە کوردییەکانی تر بخەینە بەردەمی ئیستیفتا و ئەوانە، بەڵکو ئەبێ سوور بین لەسەر ئەوەی کە ئەو شوێنانەمان بدەنەوە حەتا ئەگەر یەک کوردیشی تیا نەبوو.